بله سلاو کومار لێرە لە کەمپی بەحرکە ڕێڕەسمی کردنەوەی دووبن کەی تەندروستی بە ڕێواچەکە پاش کەمێکی دیکە بە سەرپەرشتی نوێنەری کونسوڵیەتی وڵاتی کوێیت و سەرۆکی دەستگای خێرخوازی بارزانی لێرە ڕێوڕەسمەکە بەڕێواچێ کە ئەم بنکە تەندروستیانە لەلایەن دەستگای خێرخوازی بارزانیەوە کارەکانی کرێ یاخود بەڕێوە دەبرێت و هەروەها وڵاتی کوێیت سەپۆرتێکە و پشتگیریەکە بۆ زانیاری زیاتر لەسەر بنکە تەندروستیەکە کەیەکی کیان لە ناو کەمپی بەحرکێ ئەوەی دیکەیان لە ناو کەمپی هەرشەمە دکتۆر عەباسم لەگەڵە بێ سڵاو دکتۆر وەکو سەرپەرشتیاری بەشی پزیشکی بفەرموویتە ئێرەوە پێمان بڵێ ئایا ئەو چارەسەرانەی کە لێرە ئەکرێ چارەسەری سەرەتاییە یاخود هەموو پێداویستە پزیشکیەکانی لێ بەڵێ ئەو چارەسەرانی کە لەناو کەمپەکان دەکرێ وەکو چارەسەری سەرەتایی دەبێ بۆ پێی ئەمانە بنکەی تەندروستین و چارەسەر و خزمەتگوزاری پزیشکی لە بنکەی تەندروستی دیاریکراوە کۆمەڵێک چارەسەر و پزیشکی دیاریکراوە هەیە کە لێرە ئەنجام دەدرێ باشە ئامان چیە لە کردنەوەی ئەم بنکە تەندروستیانە ئایا پێشتر بنکەی تەندروستی تیا بۆ یان ئێوە وەکو دەستگای خێرخوازی بارزانی چیتان کردو بۆی کە لە ڕووی تەندروستیەوە بارودۆخی ئاوارەکان زیاتر باشتر بێت بەڵێ وەکو ئاگادارن لە ماوەی ڕابردوو بەهۆی کشانەوەی بەشێکی زۆر لە ڕێکخراوە دەوڵەتیەکان و کەمبوونەوەی ئەو فەندە مرۆیەی کە بۆ عێراق بە شێوەیەکی گشتی و هەرێمی کوردستان بە تایبەتیدان ڕابوو وای کرد کە گاپێکی زۆر واتە فراغێکی زۆر لە کەمپەکان بەجێ بمێنێت بە تایبەت لە ناحی تەندروستی کە بابەتێکە هەتا یەک خانەوادا یاخود یەک کەس لەناو کەمپەکان بمێنێت پێویستیان بە پێداویستی پزیشکی و خزمەتگوزاری پزیشکی هەبێت دوای ئەوەی کە ئەم خزمەتگوزاریانە کەم بوونەوە وەفدێکی وڵاتی کوێیت کە هەیئەی ئیسلامی عالەمی سەردانی دەستگای خێرخوازی بارزانیان کرد بۆ لێکۆڵینەوە لەو بابەتانی کە زۆر گرنگن لێرە ئەوە بوو کە ئێمە پێشنیاری ئەو بابەتەمان بۆ کردن کە دووبارە وە کارخستنەوەی بنکە تەندروستیەکانی بە حرکە و هەرشەم کە خەڵکێکی زۆر سوودی لێ ئەبینێت زۆر سپاس بۆ بەڕستان سپاس بۆ زانیارەکان سەرکەوتوو بن بەڵێ کۆمار ئەم دوو کامپە کەمپی بە حرکە و هەرشەم لە ساڵی 2015 دوای هێرشی داعش دەستی پێکرۆ کە ئاوارێکی زۆر لە شاری مووسڵەوە ڕوویان کردە هەرێمی کوردستان ئەم دوو کەمپە دامەزراوە لە ئێستەشا زیاتر لە 4000 ئاوارەی مووسڵی تیاجێگیرە و هەر ئەم ڕۆژ ئەو دوو بنکە تەندروستیاکرێتەوە لە ماوەی ڕابردوودا ئەم بنکە تەندروستیانە هەبوو لەلایەن دەستگای خێرخوازی بارزانیەوە بەڕێوە برا و ئێستەش بە هەمان شێوە بە هاوکاری و هەماهەنگی لەگەڵ وڵاتی کوێیت بنکە تەندروستیەکان بەردەوامیانە بێت و دەستگای خێرخوازی بارزانی بەڕێوە بات تا بتوانن زۆرترین چارەسەر بۆ ئەو ئاوارانە بکەن کە لە شاری مووسڵەوە هاتوونە تێرە و جێگیر بوون لەم کەمپانە بەڵێ هاوکارم هاشە غەفوور لە هەولێر و لەگەڵماندا بووی سپاس بۆ بەشداریکردن سپاس بۆ زانیارەکانت